بە ڕادەستکردنی نەوت من پێشەوەی بووجەکە ببینم ئیتفاقێکی سیاسیان پێوتم کە کراوە نەوت نانێرن و دوای ئەوەی لیژنەی ئەنجومەنی نەوتوغاز لارێم کۆ بوویەوە بڕیاریاندا بوو کە نەوت ڕادەست نەکەن چوارچێوەی دانانی بووجێ عراقی وامان پێڵێ کە نەوت ڕادەست ناکرێ چونکە فەقەرەی جیم زۆر وازەحە کە ئەڵێ ئەگەر هەرێمی کوردستان نەوتی ڕادەست نەکرد واتە ئەساسی ئیتفاقکە نەوت ڕادەست نەکردنە سەبارەت بە بوجەی هەرێمی کوردستان ئەوەی کە سەبارەت بە موچەخۆران بێ لەگەڵ پێشمەرگە ئەوە لە چوارچێوەی موازنەی عراقی تەسویت کراوە بووەتە قانون قانونێکی ملزم بە حکومەتی ئیتیحادی لەر حاڵتێکە حکومەتی ئیتیحادی ئیلتیزام نەکا بەو فەقەرەوە بە شێوەی جێبەجێکردنەوەکەیەوە ئەوە ئێمە ئامادەین سکاڵای یاسایی تۆمار بکەین لەسەر حکومەتی ئیتیحادی.